ماوەی لەمەو پێش هەر لە سپۆرت مەگەزینەوە بڵاومان کردەوە کە پڕۆژەیەک بۆ هاندانی خەڵک بۆ وەرزشکردن ڕاگەیەنراوە، لە ڕێگەی لینکێکەوە ناو تۆمارەکرێ و و بەبێ بەرامبەر لە هۆڵەکانی لەشڕێکی و لەشجوانی وەرزش دەکرێت. ئێستا پڕۆژەکە بەردەوامە و چەند ڕۆژێکی تێپەڕیوە و چەند ڕۆژێکی دیکەش ماوە تا 17 بۆ 18 ی مانگی پێنج ئەم پڕۆژەیە بەردەوامە. چەند هۆڵێک وێنەکانیمان وەرگرتووە و سەیرەکەین دواتر درێژە بە گفتوگۆکە ئەین. ئەوانە وێنەی ئەو هۆڵانەن کە پڕۆژەکە تیایدا جێبەجێ ئەکرێت کە ژمارەیان 17 هۆڵە. بەڕێز باوەڕ ئەنوەر بەڕێوبەری پاکزیمی فامیلی مۆڵ کە یەکەم هۆڵ بۆ پرۆژەکە لێ دەستی پێکردووە میوانی سپۆرت مەگەزینە مامۆستا باوەڕ بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت هەفتەی پێشتر باسمان لەوە کرد کە پرۆژەکە دەست پێیەکا و ناوی هۆڵەکان بڵاو کرایەوە بەروارەکەشی پاکس جیم کە ئێوە هەر لە سەرەتای پرۆژەکەەوە لەگەڵیا بوون یەکەم شوێن بوو چۆن بەڕێوە چوو ئەو چەند ڕۆژە لای ئێوە؟ وەکو سەرەتا کە ئەم بیرۆکەیەمان وەرگرت وەکو پاکس جیمی فامیلی مۆڵ بەڕاستی ینی شتێکی زۆر جوان بەلامانەوە بۆیە یەکسەر بڵێ ئێمە پەسەندمان کرد و هاتنە ناو بەرنامەکەەوە وەکو هەفتەیە کەم کە دەستی پێکرد لە ئێمەوە دەستی پێکردووە بەشدار بوو هەبوو باشە. تەقریبەن بڵێی ئەو دوو ڕۆژەی کە لای من بوون یانی عەدەدێکی سەروو 30 کەسێک هاتووە. باشە. خەڵکە زۆر زۆر بەلا سەیر بوو بەڕاستی چکە شتێکە تا ئێستا نەکرابوو یانی هەبوو دوو دڵی تیا بوو یانی کابرا هادەی بە جدیە ئەم شتە بەڵێ بە جدیە بۆ نمونە بەدەر لە بابەتی تەمرین ئەتوانم پرسیاری تر بکەم مەسەلەن پرسیار لەسەر خۆراک بکەم بەڵێ بێگومان ئەتوانی یانی پرۆژەیەک بوو هەم بۆ ئێمە تازە بوو هەم بۆ خەڵکیش تازە بوو و من لەو بڕوایم ئەمە لە داهاتووانی بەسەلەن دەکە بەردەوامیە عەدەکان زۆر زیا ئەکات چۆ خەڵکان تا ئێستا وەکو پێویست لێی تێ نەگەیشتووە بابەتەکە چی ئایا ئەم شتە وایە بە فیعلی وایە یاخود ئەم مانگەیە یاخود مانگێک تر بەردەوام ئەبێ ئەم هۆڵانە تا چەند مرونەتیان هەیە لەگەڵمانە. یانی ئەمە وەکو دەرفەتێکیش بۆ بۆ خەڵکێک کە تازە بێتە ناو وەرزشەوە و پرسیاری کۆرسی خۆراکی و بەکارهێنانی بۆ نمونە وەرزش و یا خۆراک و ئەوانە بکا؟ چەند جۆرێک خەڵکمان هەبووە باشە کۆمەڵێک هەبووە تا ئێستا دەرفەتێکی نەبووە بێت بۆ gym یاخود نەوعەن ما لە دوورەوە جیمەکانی بینیوە تەنها لە social media دەرگاکان داخراوە بالضبط یانی کە هاتووە تەماشای کردووە ئەم شتە بەو شێوەیە نییە بگرە زۆر خۆشە ئەو دوو ڕۆژەی کە لای من بووە هەموو ڕۆژێک مەسەلەن سەعات و نیوێک بۆ دوو سەعات لەوێ بووە تەمرینی کردووە بەدەر لەوە لە بیئەی دەرەوە دوور کەوتۆتەوە ینی سەرکا شتێکە بۆ تەندروستی خۆی باش بووە ینی شوێنەکەی خۆش ویستووە بۆیە کە لەگەڵ هەموو نەفرێک لەگەڵ ڕۆشتنیە ینی feedback ی خۆی نووسیوە ینی ئەمەە بەلا خۆش قسەتان لەگەڵا کردن و دوایش دەستنووسیان نووسی دەستنووسیان ئەنووسی بڵێم ئەتوانم بڵێم لە سەتا بڵێ سەتی شتەکان دەستخۆشی بۆ بۆ پرۆژەکە ئەنی بۆ یەکەم شت بۆ پرۆژەکە بەدەر ئەوە بۆ جیمەکە پاشان بەسەلەن بۆ ستافەی کە لەوێ و ئیتر بۆ quality شوێنەکەش بە عام ینی وەکو بە عامی quality ئەو شوێنەی کە تای بووە. بیدایەت کە سەرەتا کە پرۆژەکەمان ڕاگەیاند دواهەمین ڕۆژ پێش دەستپێکی پرۆژەکە ڕێ و لینکەی کە لە کوردساتەوە دروست کرابوو 1400 و ئەوەنە کەس ناوی تۆمار کردبوو. پێیان وابوو هەندێک لە هۆڵەکان پێیان وابوو کە قەرەباڵغێکی زۆر دروست دەکرێ و لەوانەیە کەشی ناو هۆڵەکان تێک بدرێ و لەو کەسانەی کە بەشداربووی بەردەوامین هیچ شتێکی وا ڕوویە؟ نەخێر هیچ شتێکی وا ڕووی نەیاوە لەبەر هەر ڕووش نایات لەبەر ئەو کەسەی کە یەتە ئەوێ بۆ بۆ مەبەستێت بۆ تەمرین کردن و بۆ ڕیازەیەت یانی بەڕاستی یانی هیچ کەسێک گەر مەسەلەن ئەو ئامانجەکەی نەبێت ئەو کەسە نایەتە ئەو شوێنەوە و عادەتەن ئەو یاریزانانەی خۆشمان کە بڵێ بەشداربووی بەردەوامن کە ئەیانزانی ئەمە کەسێکی تازەیە و مەسەلەن لەگەڵ ئەو پڕۆژەیە هاتوو ئەیەوێت یانی ڕابێت لەگەڵ وەزعەکەیا هاوکاریان ئەکرد بۆ نموونە بەخێرهاتنێکی باشیان ئەکرد بە هیوای بەردەوامیان بۆ ئەخواست کە ئەڕۆیش یانی خواحافیزیان لێ کرد بەدەر لەوە یانی بە هیچ شێوەیەک من لەو قەناعەتای نیم ئەو کەسە ڕوو بکاتە وەرزش تر بە هەر جۆر لە جۆرەکانی بێت یانی بۆ ناچێت کێشە دروست کات بەڕاستی بۆ ئاچێ یانی مەسەلەن ئەو شتەی لەسەرێتی ئەو تەمرینە لەسەرێتی ئەوە بکات و تەواو. باشە مامۆستا بەگشتی خەڵک لە چ کاتێکا زیاتر ڕووەکاتە جیمەکان بۆ وەرزش کردن ئێستا؟ مەبەستێ لە کاتی سەعاتە یان؟ بەڵێ لە سەعات بڵێم بەیانیانە یان نیوەڕوانە یا بەپێی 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 خەڵکە ئەگۆڕێ بەپێی دەوامی خەڵکە ئەگۆڕێ کۆمەڵێک کەس هەیە بۆ نمونە دەوامەکەی ئێوارانە لە بەیانیانە یەت کۆمەڵێک کەس هەیە مەسەلەن فەرمانبەری حکوومەتە ئاتەنە دوای تەواوبوونی دەوامی دایرەکەی یەت یانی بەپێی ئەوە ئەگۆڕێت بەڵام ئەتوانم بڵێم ڕێژەیەکی زۆری لە دوای سەعات پێنجەوەیە، مەسەلەن ئەو کەسانەی کە لە شەریکاتێکا ئیشەکەن یاخود مۆزەفن یاخود لە ئەهلی بازاڕن یان شتێک، عادەتەن لە دوای پێنجەوە هۆڵەکان قەرەباڵغ ئەبێت. ئەوانەی لەم پڕۆژەیە بەشدار بوون کەی بوون و ڕەگەزیان چی بوو؟ هەر سێ کاتەکەی تیا بووە، خۆشبەختانە ڕەگەزەکە ئەتوانم بڵێم نیو بە نیو بووە، ئافرەتەکان وابزانم زیاتریش بوون، زۆر زۆر باش بوو، یانی من تەسەورم نەئەکرد وابێ بەڕاستی، چونکە ئێمە خۆمان وەکو ئەوەی کە جیممان هەبێت ئەزانین کە ئەو عەدەدە کەم نییە کەم نییە خۆشیان و کەسانی تریش بڵێ هاوڕەکانی تریشمان ئەو شتە ئەزانن کە تۆ لە یەک ڕۆژ بۆ دوو ڕۆژە سی کەسی تازە پەیوەندی پێوە بکات و ڕاهێنان بکات کەم نییە و ڕێژەیەکی زۆر کەسیان باسیان لەوە نەکرد کە بەردەوامە بن و دەست پێ هەر من هەر لەم لەم چەند نەفرە تقریبا شش کەسن بەردەوام شش کەسیان بڕیارە ناوە بەردەوام هەر بەردەوامن یعنی ئەمە بۆ هۆڵەکانیش گرنگە کە لەم پرۆژەیە بەشداری هەندێک هۆڵ لەوانەیە بەلایەوە قورس بووبێ کە من خۆم قسەم لەگەڵا ئەکردن پێیان وابوو کە لە ڕووی بزنسەوە کێشەیان بۆ دروست دەکات بەڵام کێشە دروست دەکات یاخود دەبێت هەموو هۆڵەکان ئەم پرۆژەیە بەکاربێن لەمە دووە ڕاست ئێمە ڕامانگەیاندو بەڵام لەمە دوو ئێمە لینە دەرەوە بۆی هۆڵەکان خۆیان وەریگرن یەکێتی لە جۆریش هاوکار بووە. ئێمە وەکو پاکجیمی فامیلی مۆڵ یانی گەر تۆزێک وردتر بڕۆم فامیلی مۆڵ لەگەڵ هەموو پڕۆژە وەرزشیەکانا بووە event ی وەرزشی بەدەر لە شتێک کە جیمیش بووبێ ئێمە هاوکاریمان کردووە لەگەڵیا بووین مەسەلەن گۆڕەپان و مەیدان بووبێت بابەتی مەسەلەن CrossFit بووبێت کیک بۆکسین بووبێت هەتاکو دەستشکانەوە پاڵەوانی دەستشکانەوەمان کردووە لەسەر ئاستی کوردستان بە هەمانگی لەگەڵ ناوەندی وەرزشی کوردستانە تەنات بتوڵاتی شەترەنجمان کردووە یعنی کە ئەمەش هاتە پێشەوە بۆ ئێمە ینی شتێکی زۆر زۆر ئاسایی بوو زۆرمان پێ خۆش بوو بگرێ ئێمە خۆمان چێکم حەزمان لەو مەجالەیە ینی هەموو کات هاوکار تایبەت تا چەند گرنگە هاوکاری ناوەندە حکومی وەرزشەکانیش بێ لە وەرزشە ئەم شتە بە هەردوولا ئەکرێت نە بە تەنها بە حکوومەت ئەکرێت نە بە تەنها بە کەی تایبەت دەکرێت بۆیە من لەو لەو پرۆژانەیە دایمە مەسەلەن هەست پرۆژێکمان کردبێ بۆ بەڕێوەبەرایەتی وەرزشی سلێمانی دایمە هاوکارمان بووە دایم لەگەڵمانە بۆ کاروبارە حکومیەکان ئەوان کردویانە مەسەلەن کاروبارەکانی ئیشەکانی تر خۆمان کردومانە مەسەلەن دایمەن ئەو شتێک کە پێویستی بە پاراستن بوو بێت بۆ منە هێزەکانی ئاسایشە پۆلیسە دایما مەسەلەن هاوکارمان بوون ینی هەم حکومەتمان لەگەڵا بوو هەم خۆشمان بووین ڕاستە بۆ بۆیە بە هەردوو لاکرێتە شتە هاندانی وەرزش بۆ نمونە بۆ کەسێک ئەگەر بێوێ وەرزش بکا لەوانەیە تۆزێ قورس بێ تاوەکو بێتە ناو وەرزشەوە بەڵام لە ڕووی زانستیەوە وایە ئەگەر کەسێک سێ ڕۆژ لەسەر پڕۆژەیەک بەردەوام بێ یا زیاتر ئیتر ئەبێ بە ستایلی ژیانی. من تا حەدێک قەناعەتم بەو قسەیە هەیە لەبەرئەوەی ئەو چەند ڕۆژەی کە یەتە ئەو شوێنە بەدەر لەوەی شوێنێکی تازەیە بۆ ئەو چۆن بڵێی چەند نەفەرێکی تازە ئەناسێ و زۆربەی کات سوتفە ئەکا سەرکا ڕەفیقیش خۆشی لەوێیە یاخود لەوێ ڕەفیقێک دروست دەکات بۆیە بەم بەم شکڵە ئیعتیادیە بەڵێ ئەتوانێت لەسەری ستایلی بگۆڕێت و لەسەریشی بڕوات و ئەوەی کە زانیاری وەرگرتم ئێستا پرۆژەکە بێگومانە چەند هۆڵێکی ترە لای ئێوە دەرچوو بەڵام کەسی تر هاتوتەوە ڕۆژی دواتر بڵێ کاکە پرۆژەکە ئێمە بەشداری کەم بەڵێ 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 هاتووەتەوە و بەدەر لە دوو ڕۆژەکە بەدەر لە دوو ڕۆژەکە بەشداریشی کردووە زۆر ئاسایی ڕێگەمان ناوە پێشمان وتووە بەپێی ئەم سیستەمە ئەڕوات بەڵام مادەم ئەمڕۆ جەنابە هاتووی لە خزمەتین دەستان خۆش بێ وەکو خۆتان پلانی ئەوەتان هەیە کە من پرۆژەکەمان هەتاوەکو هەژدەی پێنج بەرداوامە لە حەڤە هۆڵە یعنی لە مانگی تازەوە ئێوە لای خۆتانەوە ئەو پرۆژەی ڕاگەیەن بۆی خەڵکی تر بۆ نمونە لە یەکی شەشەوە یاخود لە لە هەمان بەروارە ڕێک لە کۆتایی بەرواری ئەخیر جیم ئێمەین دەست پێکەنەوە بەڵێ بێگومان. ئەوە مژدەیەکی باشە بۆ ئەو خەڵکانەی کە تا ئێستا زانیارەکەیان پێ نەگەشتووە، ئەو کاتە ئەتوانن لە ڕێی خۆتانەوە بەشداری کەن و بێنەوە بۆ وەرزش کردن. بێگومان لە کۆتاییا ئێمە یینەوە جارێکی تر دەست پێکەنەوە. دەست پێکەینەوە. چاوەڕێی هۆڵەکانی تر ئەکەن. ئەگەر هۆڵەکانی دەست پێکا. هەتا ئەتوانین ئەوەش بڵێین هەچ هۆڵێک ئەگەر مەسەلەن کشایەوە من شوێنەکەی ئەگرمەوە. شوێنەکەی ئەگرمەوە. دەستان خۆش بێ. بە بڕوای تۆ ئەگەر هەموو شوێنە وەرزشیەکان بەدەر لە جیمەکان، مەلەوانگەکان ئەگەر ئەم offer ە هەبێت بۆ خەڵکێک بە نمونە ڕۆژێک یا دوو ڕۆژ free بێ خەڵکێکی زیاتر ڕوو ناکاتە وەرزش کردن؟ بێگومان ئەو شتە زۆر تەواوە یانی وەرزش هەر هەر جیم و مەسەلەن یاری لەش جوانی و ئەوانە ناگرێتەوە مەسەلەن مەلەوانکانیش هەر مەسلەکن لە وەرزش بۆیە هەن خەڵکمان هەیە لەوانەیە ئارەزووی ئەوە بکات لەوەیا بەشدار بێت یاخود حەزەکات بەوە تاقی کاتەوە و دەست پێ بکات، بۆیە گەر ئەم پرۆژەیە لەگەڵ ئەوانیشا بێت و ئەوانیش هاوکار بن ئەکید شتێکی باشە بێت. باش پێش ئەوەی دوهەمین پرسیار، ئەمە دوهەمین پرسیارە، ئەو خەڵکانەی کە بەشداریان کرد تەمەنیان ئاستی تەمەنیان چەند بوو؟ چونکە لەو پرۆژەکەیا تاوەکو سەروو 60 ساڵیش هەبوو کە ناوی تۆمار کرد و لە دە ساڵیشەوە دەستی پێ کرد. لە تەمەنەکان جیاواز بووە، هەم لە پیاوانیش و هەم لە کچانیشا ئەتوانم بڵێم تەمەنی 18 ساڵ هەمان بوو هەتا 50 ساڵمان ئافرەت هەبووە و پیاویشمان هەبووە. بە گشتی لە هۆڵەکان هۆڵی ئێوە خەڵکی تیایە تەمەنێکی زۆری هەبێ و وەرزشکا؟ بەڵێ بەڵێ بێگومان بەڵێ بەڵێ هەمان. تا 70 ساڵ و ئەوانە؟ 70 ساڵیشمان هەیە و توانم بڵێم لە 60 بۆ 70 تەقریبەن دە نەفەرمان هەیە. وای لێ هاتووە وەرزش بۆ تەندروستی بەکار بێ پێش ئەوەی بۆ چارەسەر بەکار بێ؟ بۆ تەندروستیش بەکارێت و بۆ چارەسەریش بەکارێت و و بۆ ئەوەش بەکارێ ئەم خەڵکە مەسەلەن ڕۆژانە بەهۆی ئیش و کارەوە بەهۆی جەنجاڵیەوە بەهۆی باری سەر دەرەوە ئەو چەند سەعاتە یەتە ئەوێ هەم مرتاح ئەبێ هەم لەوە دوو دەکەوێتەوە هەم بۆ تەندروستی خۆی و بۆ سیحەتی خۆشی باشە. من زۆر سپاست دەکەم. سپاس بۆ خۆت و بۆ هۆڵەکەت کە بەشداری پڕۆژەکەتان کردووە و هانی خەڵکەیەن بۆ ئەوەی بێ ڕوو لە وەرزشکە. باوەڕ ئەنوەر، بەڕێوەبەری پاکەزیم، سپاس بۆ ئامادەبوونت. ئێمەش سپاسی جەنابت دەکەین. زۆر سپاس.